ئاری ئازیزێ دەوەرە ئازیزێ ئازیزە جوانێ سینگ سەدەفی مەمک فنجانێ چاوڕەشێ برۆ قەیتانی داک حدودی هەر بەوام شای سەیوانێ بەوان لە سەران بکەم ئەگە هەڵدەن لە تەقی لە ئاسمانێ بەوان حەرفاکەم ئەگەر ڕەدەچن لە قورعانێ بەوان گەورە کیژان بکەم ئەگە لێرە نەرێ لێ ماڵێ لەوێ خانەدانێ خۆ من ئەگەر لەم دەنێ بەژنێکی بڵند و دوو چاوی دەبەڵک لە خۆم حەرام نەکەم نان و ئاوی ئێرانێ کوردە لە کیژێ من پیر نەبووم پیرت دەکردم دەردەدار نەبووم دەردەدارت دەکردم ڕەنگ زەرد و لێ بەبا نەبووم ڕەنگ زەرد و لێ بەبا بووم دەکردم دەرکردم بە تۆزێک بە بانانت وەردەکردم بانان و خوان هەڵنەدەگرتم. ئاری کە زەماشی شەماڵی دەدام و بە بەحری لە مەحیدی وەردەکردم کیژی دەوان گەورە ماڵ و نەجیب و خانەدانن داتن دافتاوە دەگەل و مالیان ڕادەبردم هەموو یەوارە و سپیانان سینگ و مەمکی خۆیان پێ دەشتم ئازیزەوەی. ئەری دە وەرە وەرە من و مارە بابی من ئازیزە گوڵێ گوڵێ ئەمن کەواکی لە بۆ ئایندە خۆم دروست دەکەم لە پەلکی دە ڕەشە ڕێحانێ پەرازانی تێ دەکەم لە پەلکی دە سوورە گوڵێ وەستانی بۆ بێنم لە حیلەی شاگردانی بۆ دەم لەوێ قۆجە موسڵێ دەگەڵ هەموو تەقەڵ و تەریبانی ئازیزێکی خۆش پڵ بڵێم ئازیزەوەی. ئاری خۆ من لە بە تۆ هەڵدەڵێمەوە بە کوێستانی دەسێوە سوور و گەرمان بە کۆزی دەبەر خان بە کۆسرەتی شاڵە بە گیان بەس پیسەنگی مکوریان بە قەندی لە گچکەی مامە کۆیانا. ئەوە قەندیلم دەگوت دەمن قەندیلم بەفرێ کۆناو کۆنۆ خۆ هەڵدەگرم نەخەیر کەپری و مەیدان چوغان دەگوت دەمن گەلە گەلێک سازگارترم ئازیزەوەی. ئاری ئەمن لە بە تۆم دەڵێمەوانێ بە ڕون و ڕوونی دە بەفراوە بە کوڕکوڕی مەرگێگە نێری دە مەکرە و ئیدە 13 ساڵ و 14 ساڵی لێ دەگرنەوە پیڕە پیڕێ لێ دەگرنەوە بنێوە لێڵ دەبسەنن چڵچڵێ دەوێ گیان بەندێنەوەکی دوو مینەتی هەراومە پیرە خاناوە قەندیلم دەبوو دە من قەندیلم. هەتا بەفرێ نوێم لێ دەباری ئێکۆنم لێ ماوە ئەمن لە بەت هەڵدەڵێمەوە بەشکەفتێکە ڕاوێگە سەرە بەهاران ئەوان سەفرەی و گەڵاڵان لێ هەڵنەدەێ ئەوە خۆ من لە بەت هەڵدەڵێم بەکانی لێکانی کە نێرێ ئەگەر نەشێ بە دۆ خۆ لێ نەدەێ ئەوە ئەمن بەهارم گەلە گەلەک پێی دەخۆشن لەبەر فیتە فیتە شوانان لەبەر بێلە بێلە شاخداری ئەوان بێریان چانی لە ڕەشن بروانی لە بە کوڵاوە و لەوان بێریان ئێجێ گۆجە دەماوە گۆمیلکە گۆمیلکەی لە ئارەقەی لە میانە سینگ و مەمکۆراندا ڕادەوەستاوە و ئازیزێ. ئەوە کیژ دەڵێ گەر گولەکی دەمێدانی لێ بخواتەوە لەبۆی دەبێتەوە سندان و ژەهرەمارە، ئەگە هاتیوە لاکینی لێ بخواتەوە لەبۆی دەبێتەوە قەنداو و شەکرایە. ئازیزێ ئەمن سەدایەکم دەگەیشتێ براوینە برادەرینە گەلە گەلەک لە من سەداکی گەورە و گرانە هێندێک دەڵێن بابەکەی بابمەوە سەداێ پیرە پایزێیە هێندێک دەڵێن نەخەیر بایە بارانە هێندێک دەڵێن بەفرە بوو لەرزەیە ئاخیر و زەمانە هێندێک دەڵێن ئاجوج باجوجە هێندێک دەڵێن دەجاڵە حەبی سۆفیانە هێندێک دەڵێن نەخەیرەوە حەزرەتی موسا هەموو ڕۆژێ لەسەر کێوی تورە 1001 کەلیمەی دەڵێتەوە دەخەم من بینای چاوانە هێندێک دەڵێن حەزرەتی ئیسرافیلە فوو دەکا بە نەفخی سووردا دنیا دەبێتەوە تەخت و مەکانە هێندێک دەڵێن بابەکەی بابم ئەوە ئاخیر و زەمانە و ئازیزێ ئەوە سەرێکی من دێشی ئاری ئازیزێ دلێکی منی مار بەرانە بە برینە برینە. ئەگەر یارێ من ناناسن بەلەکی هوڕەی هەلاجن پانێ قەیسی دە هەڵێنینە لێوی ئەتڵەسن دە دانی مروارینە ئەمن دەچوومۆ گۆل گۆلی دە کا بەکری لێم پۆلێک ستێڵ دەفڕاندینە بازێکیان سۆنەن سەر کەس کەن سەپیەسین مراوینە. هەر لەوێ دەهاتن لە باژاری دەنیشتینە ئاگا لێم پارێز لە بۆ دەبردینە هەڵدەستان دەچوونەوە لە مێرگە درێژان و جەماڵ دینی دەنیشتینە ئاگا لێم پارێز دەنگ لە بۆ دەبردینە لەگەڵ دەستان دەهاتنەوە قونەسپ و مێرگژینان دەنیشتینە ئاگا لێم پارێز لە بۆ دەبردینە لەگەڵ دەستان دەچوونەوە لە کێلە و زەردەڵاڵان دەنیشتینە ئاگا لەوان پارێزەک لە بۆ دەبەردینە لەوێ هەڵدەستان دەهاتن لە دەشتێ وەزنە دەنیشتینە هەر لەوێشم پارێز لە بۆ دەبەردینە دەهاتن لە مێرگی دەکە و پەڕ و ترکەشان دەنیشتن لە مەرگی دە شینشینە ئاگا لەوان پارێزەک لە بۆ دەبەردینە لەوێ هەڵدەستان دەهاتن لە گۆل گۆڵی دە خوێڵێنە دەنیشتینە گەر یارێ من ناناسن هەموو سادە سەپیانان دەتەوە لە ڕێ سەرای بە کەراسێکی پەشمن پەشمینە و. ئازیزێ دە وەرە وەرە من و مارێ ماوبم خۆ من لە بۆ تەڵ دەڵێم بە کوێستانی دە برایم جەڵاڵی ئەگە سەرە بەهارانە و شوانکارەوە سەردەکەون لە بۆ سەربەنی دە کوێستانێ هەر یەکی بە خۆ بە 3-4 هەزار سەرمەڕ و ماڵی ئەمن لە بۆ تەڵ دەڵێم بەوێ حاجیم حەمەدی ماڵ لە ستەمبوڵێ. ئەگە وەسەر دەکەوی لە بەسەربەنی لە کوێستانێ دەبێتەوە گەورەی 522 چادر و ڕۆژماڵی خۆ من لە بەتەڵ دەڵێم بە حەمەدی شێرە قوڵێرە ئەگەر لەبەر شۆخ و شەنگیانی بلکی دەچە توێ توێیەکی حەرزێ ڕادەماڵی دەگ ڕەبی ئازیزێ بەژنێ باریکت بە من بمێنی بە دارێ حودێرە پانیە پێت بە من بمێنن بە قەرسی دە هەڵێنی بەلەکت بە من بمێنن بە وەڕەی دە هەلاجی سینگت بە من بمێنی بە کاغەزی مەرزانی چاوت بە من بمێنن بە ئەستێرەگە هەڵدە لە نێوانی هەوریە ساماڵی برۆت بە من بمێنن بە پانە پەڕ و بە جەغەدە ڕەشداڵی ئای زولفت بە من بمێنن بە ئاوریشمی خاسە ڕەنگی خاو ئەگەر هەڵا سابوو لەسەر دوکانان کەوتۆتە دەستەوی توجار و بەقاڵی دەیبەن دەفرۆشن لە شاری دەگەرمێنێ بە تەرازوێنەوەکی دوومینەتی بە مسقاڵی. ئازیزێ دە وەرە وەرە من و مارێ باوبم ئازیزێ جاو جا من دەچم لە بۆوی نێو لێڕ و نێو لێ ڕەواری دەم پرسی لەوێ لە شەکینە لە دارە بەنە لە ماز و داری دارە بەنم دەدی بە ڕووتی کەوتم دەدی بە ڕەجاڵی دەمگوت توخوا کەودە تۆ بۆ چێوا ڕووت و ڕەجاڵی دەیگوت نازانی بۆ چێوا ڕووت و ڕەجاڵم ئەگە نێوانێ زستان و بەهاران شین دەبم لە نێوی جەنگەڵ و لێڕەواری ڕاوچی لێن کەوی لێرم دەخوێن پێوە دەخوێنی دەست دەکاتەوە بەوی گرمە گرم و بەزم و ساز و سەمتور و هاوار هاواری ئەگەر ئەوەڵی پایز دەم شەخسە لە دەنگی پاش نەژام دڵ دەکاتەوە گوڕ و گوڕ و دەپیرە شەماڵی ئەو گەڵێ پێمەوە لێ مەڵدەوەرێنی هەر لە بۆ سەرەوی چۆم و شەت و کاو لە ڕووباری. ئای دە وەرە وەرە من و مارە مامم خۆ من دەم پرسی لەوێ دابوو لە بەنێ بۆ چێوا ڕووتی بۆ چێوا ڕەجاڵی دەیگوت نازانی بۆ چا ڕووت و ڕەجاڵم ئەگە نێوانێ بەهار و هاوینانم شینکی لە دەست دەدەنەی تەشوێ لێ دەگەڵی تۆ پەڵە قوڕی بەجێم دێڵن دە سادی پایزەدا بە نەخۆشی بە زەلیلی بە کەسیفی نەوەکی دوو مینەتی بە برینداری ئەگەر ئەوەڵی پایزێم لە دەداتەوە نمە نمەی بارانا قەپەڵێ پاش نوژناوم دڵ دەکاتەوە گوڕ و گوڕی لە پیرە شەماڵی ئەو گەڵێ پێمەوە لێم هەڵدەوەرێنی هەر پێم دەگریتەوە ئەشکەوتی دەزان قاڵی ئازیزێ ئاری کوردە پرسی لە ئازیزێ دەیگوت دەمن دەتو ناگەم ئەو پانێ پێر بۆچی دەوا خڕن دەیگوت دەگە نازانی لەبەر نەجیب و خانەدانێ دەیگوت دەمن دەتو ناگەم ئەو بەجنت بۆچی وا باریکە دەیگوت دەگە نازانی لەبەر کەمبەرە لێدانێ دەیگوت دەمن دەتو ناگەم ئەو قاوکەت بۆچی وا شوش و جوانن دەیگوت دەگە نازانی لەبەر ئەو قەمچی تێکرانێ دەیگوت دەمن دەتو ناگەم ئەمەم کەت بۆچی دەوا خڕ و تۆپنن دەیگوت دەگە نازانی لەبەر دەستێ وەرەنانێ دەیگوت ئەو چاو بۆچی دەوا جوانن دەیگوت دەگە نازانی لەبەر سورمە تێکێشانێ دەیگوت دەمن دەتو ناگەم. ئەو کەزیەت بۆچی لەوا ڕەش و جوانن دەگو دەگەن نازانن لەبەر وەسمە لێدانێ دەگو دەولا چاوت بۆچی دەوا جوان بوون دەگو دەگەن نازانی لەبەرەوە شەو ڕاموسانێ ئازیزێ. ئەوجا من لەبۆت هەڵدەڵێم بە کوێستانی لە عەزیم و ڕەنگین و خاڵ خاڵی، نەوەڵا لەبۆت هەڵدەڵێم بەوێ حاجی حەزیزی ماڵ لە گرگەیە سێ ئاگەدراوی هەبوو دە بەشەوە لە عالەمێ پایزانی وێ دەکەوت خڕی دەکردەوە بە تەلی سوجەواڵی خۆ من بەغیلێت لەبۆ دەبەم بە گولە کۆڵێ دە گولە مێردان ئەگەر دە عەزا حەدی دە نیوە شەوێدا بە ڕیشێکی قژەکە بە سمێڵێکی چڵماوی هەر ئاوا ئارەقی لەسەر سینگ و مەمیکی لێوە ئاوا ئازیزە جوانێ من و ماڵان ڕادەماڵی.